دێینە سەر ئەو تەوەرەی کە وتمان باسی لێوەکەین، گفتوگۆی لێەکەین، ئەویش سەبارەت بە کاریگەریەکانی تۆڕی کۆمەڵایەتیە لەسەر تاکەکان، چ بە ئەرێنێکەی و چ بە نەرێنیەکەی، و چەند ئەتوانێت تۆڕە کۆمەڵاتیەکان کاریگەری لەسەرمان هەبێت، کە چون ئێستا بۆتە بەشێکی سەرەکی لە ژیانی هەر تاکێک لە ئێمە، چ لە ڕووی کار و پیشەکەمانەوە بێت، چ لە ڕووی بەسەربردنی کاتەوە بێت، ئێمە تۆڕە کۆمەڵاتیەکان بەکارهێنین، جا یەک جۆریش نییە، چەنەها جۆری تۆڕی کۆمەڵایەتیمان هەیە. ئەم بەیانیە سەرتیپ ڕەئوف دەروونناسی کلینیکی لەگەڵمان میوانە لە ناو ستۆدیۆ لەگەڵمان ئەبێت، سەبارەت بە تۆڕە کۆمەڵایەتیەکان و کاریگەریەکانی قساکەین. بەخێرهاتی کاک سەرتیپ. زۆر سوپاس، بەیانیتان باش. سوپاس. بە گشتی هەمیشە گلەیی لەسەر تۆڕە کۆمەڵایەتیەکان هەیە، بەڵام لە لایەکی دیکەشەوە دەزانین ئەگەر هەر کارێک بگرین دوو لایەنی هەیە، لایەنی باشە و لایەنە نەرێنیەکەی، ئەویش کەوتۆتەوە سەر خودی ئێمە کە چۆن بەکاری بێنین. بەگشتی لە کوردستان تۆڕە کۆمەڵایەتیەکان چۆن بەڕێوە ئەچێت، خەڵک چۆن بە ئەم ئالێتە تازەی کە هەم پێشکەوتنەی کە هەیە بۆ کوردستان چۆنە، کاریگەریەکانی چۆنە لەسەر کۆمەڵگەی کوردی؟ بەڵێ. لە ڕاستیە ئینتەرنێت بمانەوێ نەمانەوێ ڕاستێکی عاشقاڵ نەگرە کە بەشداری کارای هەیە لە سوڕی ژیانی هەر یەکێک لە ئێمەدا، یعنی لەگەڵ پێشکەوتنی ژیان و زیادبوونی ویستی تاکەکان و گۆڕانکاری لە ویستی تاکەکاندا، پلاتفۆرمەکان یاخود ڕێگەکانی گەیشتن بە وەسائیلەکان دەگۆڕدرێن، کە لە ڕۆژگاری ئەمڕۆدا تەکنۆلۆژیا بە شێوازێکی گشتی ڕۆڵێکی زۆر کاریگەری هەیە لە سوڕی ژیانی تاکەکان و ئینتەرنێت بە تایبەتی کە ئینسان بە هەردوو بارەکەدا دەتوانێ کاریگەری هەبێ. باشە کاک سەرتیپ، ئەوەی کە گرنگە لە ڕووی نەرێنیەکەوە باسی لێ بکرێت ئەوەی کە ئێمە وەکو هەر تاکێک کە تۆڕی کۆمەڵایەتی بەکار ئەهێنین تا چەندە وەکو نەرێنیەکەی کاریگەریمان لەسەر بێت، هۆکەی چیە گەر بە شێوەیەکی نەرێنی کاریگەری هەیە؟ ئۆکەی کاتێک ئێمە باسی کاریگەرە نەرێنەکانی دەکەین، کاریگەرە نەرێنەکانی فرە جۆرن، دەکرێت کاریگەری نەرێنی لەسەر دەروونی تاکەکە هەبێ، دەکرێت کاریگەری دەروونی لەسەر باری جەستەی بەکارهێنەرەکە هەبێ و دەکرێت کاریگەری دەروونی لەسەر پەیوەندیە کۆمەڵایەتیەکانیش هەبێت. بۆ هەر یەک لەم بابەتانە ئێمە هۆکاری جیاوازمان هەیە، بەڵام من لێرەدا پێم باشە کە بەکارهێنان بکەم بۆ سێ بەشەوە، پێش بەکارهێنان و لە کاتی بەکارهێناندا و دوای بەکارهێنان. کاتێک کە کەسێک گرفتێکی کۆمەڵایەتی هەیە دەتوانێت ڕەنگە سەر بکێشێ بۆ بەکارهێنانی ئینتەرنێت. باشە و لە کاتی ئینتەرنێتدا کاتێک کە دەبینێ چێژی لێ دەبینێ لە بەکارهێنانی ئینتەرنێت و دووری دەخاتەوە لە کێشە کۆمەڵایەتیەکە، دواتر بەردەوام دەبێ. دوای ماوەیەکی زۆر هەست دەکا کە ئەو کەسە بە جۆرێک لە جۆرەکان وەکو گرێدرانێک هەیە لە نێوان ئەو تۆڕە کۆمەڵایەتیەکاندا کە ناتوانێ بە ئاسانی وازی لێ بێنێ. یانی ئالوودەیە بین. ناوی دەدرێ ئالوودەبوون، بەڵێ. فە ئەوە قۆناغی پاش ئالوودەبوونە کە کەسەکە بەردەوام بیرکردنەوەکانی داوای ئەوە دەکەن کە ئینتەرنێت بەکاربێنێ، چونکی وەکو سەرچاوەیەکی چێژبەخش دێتە بەرچاوی. باشە لە ڕووی دەروونییەوە کاک سەرتیپ ئایا دروستە دەوترێت کە ئەوەندەی کە لە تۆڕە کۆمەڵایەتیەکان ئێمە سەیری شتێک ئەکەین ئەوەندە لە ڕووی دەروونەوە کاریگەری ئەبێ لەسەرمان، ئەوەندە نییە کە ئێمە شتێک تەجروبە بکەین لە ژیانمان مومارەسەی بکەین، واتە کاریگەری ئەوەی کە دەیبینین زۆر زیاترە وەک لەوەی کە ئێمە مومارەسەی ئەکەین ڕۆژانە هەڵسوکەوتی پێ ئەکەین. لە ڕاستیە ئەوە شتێک نییە کە ئێمە بتوانین ئیستنادی زۆر بخەینە سەر، بەڵام وەکو ئەو کەناڵە تەواسڵانەی کە ئینسان هەیەتی، یانی جۆگەکانی پەیوەندی کردن، ئینسان کاتێک شتێک زۆر لە لای دەمێنێتەوە کە بە زیاد لە هەستەوەرێک بەری بکەوێ، کە ئێمە ئینتەرنێت زۆر کات دەڵێین ئەو شتانەی کە لە ئینتەرنێتان ئێمە وەری دەگرین زۆر زوو لە بیرمان دەچێتەوە، بۆ؟ چونکی ئێمە بەرکەوتەی کەممان هەیە لەگەڵ ئەو زانیاریانە کە دەیخوێنینەوە، دواتریش کۆمەڵێک زانیاری زۆر و زەبەندن ئێمە لە کاتێکی کەمدا دەیخوێنینەوە و گەیشتن پێیان ئاسانە، لەبەرئەوە من پێم وایە کاتێک کەسێک پراکتیزەی زانیاریەکان دەکات، لە ژیانی ڕاستەقینەدا زۆر ئاسانتر و باشتر دەتوانێت زانیارەکە لە هەگبەی خۆیدا بهێڵێتەوە، بەڵام زانیارەکانی ئینتەرنێت هەمیشە ئەم خاڵە لەسەر زانیاری وەرگرتن لە ئینتەرنێتە باس دەکرێت کە ناتوانرێت زانیاریەکان بە ماوەیەکی دوور بمێننەوە، لەبەرئەوەی ئەو کەسە زۆر بە شێوازێکی ئاسان دەستی بدەگا بە زانیاریەکان و هەر کاتێک پێویستی بێ دەتوانێت بگەڕێتەوە بۆیان، بۆیە ئەو زانیاریانە ناتوانن. بە ئاسانی process بن لە مێشکی کەسەکەیە. باشە ئەو پەیوەندیە کۆمەڵایەتیانەی کە ئێمە دروست ئەبێت لە نێوانمانا ڕەنگە من و جەنابە هیچ کات یەکتریمان نەبینیبە بەڵام لە پشتی شاشەیەکی زیرەکەوە زۆر خاتری یەکمان بوێت زۆر هاوڕێیەکی تون و تۆڵیمان لە بەینا هەبێت تا چەندە لە ڕووی دەروونیەوە مە کاریگەری دەخاتە سەرمان ئیتر ئەو خەڵکەی کە بە بالفعل چۆن ئەڵێ هەر بەڕاستی لە دەوروبەری ئێمەن زۆر خواستمان لەسەریان نەبێت بەڵام ئەو کەسەی کە لە پشتی شاشەیەکی مۆبایلەوەیە یان ئایپادێکەوەیە تۆ زۆر ببەسرێی بەو کەسەوە تا چەند ئەمە کاریگەریەکی خراپە بۆ سەر تاکێکی؟ ئینتەرنێت کاریگەریەکانی ئینتەرنێت لەسەر چەند لایەنێک وەکو باسمان کرد دەکرێت کاریگەری هەبێت بەڵام ئێمە بەگشتی کاتێک کە باس لە گرفتەکانی ئینتەرنێت دەکەین ئینتەرنێت بە شێوازێکی ئاسایی بەکارهێنان لە نێوان 20 بۆ 34 سەعات لە هەفتەیەکدا بەکارهێنانێکی زۆر ئاساییە. هەموو کەسێک دەتوانێت بەکاری بێنێت بۆ کاروباری پێویستی خۆی و کە ئەمەش دەکاتە ڕۆژانە لە نێوان دوو بۆ سێ سەعات شتێکی ئاساییە بەکاری بهێنێ بەڵام ئێمە هۆکاری بەکارهێنانی ئینتەرنێت لێرانە دێتە ئاراوە ئێمە بۆ ئینتەرنێت بەکاردێنین و ئەو پلاتفۆرمانە یاخود ئەو کەناڵانە چین زیاتر بە دوایاندا دەگەڕین ئێمە پێویستمان پێیانە یەک لەو جۆرانەی کە ئالودوبوون دروست دەکات ئەوەیە کە پێی دەوترێت cyber relationship addiction کە واتە ئالودەبوونی پەیوەندیە کۆمەڵایەتیەکان. کەسێک کاتێک کە گرفتێکی کۆمەڵایەتی هەیە لەوانەیە گرفتی متمانە بەخۆبوونی هەبێت لە ناو کۆمەڵگەدا یاخود ئەوەتا لە ژینگەیەکا گەورە بووە کە پێی ڕەزامەند نییە بەو ژینگەی کە تیایا گەورە بووە، بۆیە پەنا دەباتە بەر ئەو پەیوەندییانەی کە دەتوانێت پراکتیزەی بکا بە شێوازێک کە زیاتر تەمسیلی کەسایەتیەک بکا کە خۆی ئارەزوو دەکا، کە لە ژیانی ڕاستەقینەدا ڕەنگە نەتوانێ ئەو کەسایەتیە زۆری کات وایان لێ ناکات، بۆ نمونە کەسێک کاتی زۆرە نازانێت چی بکا، مۆبایلێک ئەگرێ بە دەستیەوە ئیتر لەو دیوی مۆبایلەکە هەر کەسێکە قسەی لەگەڵا ئەکات. کاتی لەگەڵ وەسەر ئەبات. مەبەستم ئەوەیە لە ڕووی دەروونیەوە کێشەکە و گرفتەکە لە کوێیە؟ بۆ ئێمە خەڵکێک هەیە کە خۆ دواتری بە شێوەیەکی پراکتیزە ئەیبینین، ئەتوانی دەردەدڵی لەگەڵ بکەی، قسەی لەگەڵ بکەی، بەڵام لەگەڵ ئەوا نایکەی. ئەچی لەگەڵ کەسێکا قسە ئەکەی کە تۆ هەر نەشت بینیوە، ناشزانی کێ، متمانەشی پێ ئەکەی، هاوڕێتیشی لەگەڵ دروست ئەکەی، ڕۆژانە کۆمەڵێ شتی تایبەتی خۆشتی بۆ باس ئەکەی. کێشەکە لە کوێیە لە ڕووی دەروونیەوە؟ کێشەکە چەند خاڵێک دەگرێتەوە لێرەدا، ئێمە ئەو بابەتە زۆر لەوە فراوانترە کە تەنها بە خاڵێکا کۆتایی پێ بێنین، بەڵام ئەوەی کە من دەمەوێت باسی کەم پێش ئەوەی کە کەسێک هانا بۆ تۆڕە کۆمەڵایەتیەکان بە بۆ دروستکردنی پەیوەندی ئێمە باسمان کرد پێش ئالوودەبوونمان پێش بەکارهێنانمان هەیە کۆمەڵێک فاکتەر هەیە کە وا دەکەن ئەو کەسە بۆ ئەو ئاراستەیە ئینتەرنێت بەکاربێنێ بۆ نمونە کاتێک کەسێک وەکو باسمان کرد متمانە بەخۆبوونی کەمە لەلایەنی کۆمەڵایەتیەوە هاوڕێیەتی لەگەڵا ناکرێت ناتوانێت پەیوەندی بە باشی ببەستێ لەگەڵ کەسانی دەوروبەریان لەناو خزم و کەسە کەسێک نییە بۆ نمونە لەوانەیە پێش پشتی پێ ببەسترێ لەبەر ئەوە من پێم وایە کە ئەو کەسە کاتێک دەبینێ وەسائیلێکی تر هەیە جۆگەیەکی تر هەیە بۆی کە پەنای بۆ بەرێت پشت دەبەستێ بەو بە ئینتەرنێت، بە بەکارهێنانی ئینتەرنێت و لەوانەشدا دروستکردنی پەیوەندی و بەکارهێنانی تۆڕە کۆمەڵایەتییەکان. ئێمە ئەوەشمان بیر نەچێت کۆمەڵێک کەسمان هەیە کە تەنها لەسەر یەک پلاتفۆرم ئالوودە بوونە. ئینتەرنێت بە شێوازە گشتییەکەی دەکرێت ئالوودە بوون لە چەند لایەنێکدا دروست بێت. کەسێک هەیە تەنها لەسەر فەیسبووک ئالوودە بووە. کۆمەڵێک لەسەر تیک تۆک، کۆمەڵێک لەسەر ئەو پلاتفۆرم و ئەمە وا ناکات تاک متمانەی بە دنیای ڕاستی خۆی نەبێت و لەسەر دنیایەکی خەیاڵی بژی؟ بەلێ بێگومان وایە، بەڵام ئێمە ناتوانین بڵێین دنیایەکی خەیاڵییە. لەوانەیە زۆر کات کاتێک کە ئێمە ئینتەرنێت بەکاردێنین دەبینین زانیاریەکان زۆر بە خێرایی دەگەن بە ئێمە. بۆ نمونە ئێمە من لە ڕووی پەیوەندیە کۆمەڵاتیەکان ئەڵێم جگە لە باسی زانیاری. چونکە ئەو پەیوەندیانە پەیوەندیەکن ڕەنگە تۆ هیچ کات دەستت نەگات بەو کەسە ڕەنگە تۆ هەر نەیبینی لە وڵاتێکی تر بێت بەڵام دنیایەکی خەیاڵە بەڵام تۆ لە ڕاستیە وازانی لە ڕاستیە لەگەڵیا ئەژیت مەبەستمە تا چەندێک کاریگەری خاتە سەر دەروونی مرۆڤێک کە ئیتر لەم و دوا لە ناو ئەو دنیا ڕاستیەی کە هەیەتی نەتوانێت ئەو هەڵسوکەوتانەی کە دروستن ئەنجامیان بدات هەمیشە بیری لەلای ئەوەیە کەی بگا بەو خەیاڵە. بەڵێ بێگومان ئەوە یەکێکە لە گرفتەکان کە کاتێک کەسێک فانتازیایەک بۆ خۆی دروست دەکا و خۆی دەخاتە ناو فانتازیاوە و هەوڵ دەدا بە شێوازی لە شێوازەکان بگات بە فانتازیایەوە. پەیوەندی دروستکردن لەگەڵ کەسانی تر وەکو کەنالێک دەبینە، بەڵام کاتێک بە تێپەڕبوونی کات وردە وردە ماوەیەکی زۆر تێدەپەڕێت، تێدەگا لەوەی کە ئاسان نییە گەیشتن بۆ فانتازیای کە دایناوە لە مێشکی خۆیا، ئەو کاتە کاریگەریەکانی تر دەردەکەون. مەترسی خەمۆکی هەیە؟ مەترسی خەمۆکی هەیە بەڵێ، مەترسی ئەوەی هەیە کە دوورکەوێتەوە لە کۆمەڵگە زیاتر و زیاتر، مەترسی ئەوەی هەیە کە پەنا بۆ پلاتفۆرمی تر بەرێت وەکو جێگرەوە، لەوانەیە زۆر کات کەسەکان هەوڵی خۆ ئازاردان بدەن تا ئەو ئاستەی کە مەسەلەن خەمۆکیی قوڵتریان توش دەبێ و هەستیش دەکەن کە لە کۆمەڵگادا پاڵپشتی پێویستیان نییە و ئەوەی کە هەیە حوکمدانە لەسەریان و لۆمەکردنیانە لەسەر ئەو ڕەفتارانەی کە ئەنجامیان داوە. فە لەو کاتەیە کەسەکە خەمۆکی دایدەگرێ، هەست دەکات کە بەتەنیایە و لەوانەیە زۆر کات سەر بکێشێ بۆ بیری خۆکوژی. دەستەکانت خۆش بێت زۆر سپاست دەکەین سەرتیپ ڕەئوف دەروونناسی کلینیکی ئەم بەیانیە لەگەڵ ئێمە میوان بوویت سپاست دەکەین لە بەیانی 24 ئامادە بوویت. زۆر سپاس.